چارەنووسی مووچەی مانگەکانی 6 و 7 دیار نییە و ناکۆکی و کێشەکان زیاتر دەبن. چاوەڕوان دەکرا ئەم هەفتەیە چارەنووسی مووچەی مانگی 6 و 7ی مووچەخۆرانی هەرێم یەکلایی بکرێتەوە، بەڵام تاوەکو دێت کێشە و ناکۆکییەکان زیاتر دەبن و هیچ ئاماژەیەک بۆ ناردنی مووچە نامێنێت. بڕیار وابوو دوێنێ ئەو چوار لیژنەی دروست کرابوون لەلایەن حکوومەتی عێراق راپۆرتی خۆیان لەسەر کێڵگە نەوتییەکان، توانای بەرهەمهێنانی نەوت لە هەرێم و هەناردەی نەوت و بابەتەکانی دیکە پێشکەشی محەممەد شیاع سوودانی سەرۆکوەزیرانی عێراق بکەن، بەڵام ئەو لێژنانە بەبێ نووسینی هیچ راپۆرتێک گەڕاونەتەوە بەغدا و تاوەکو ئێستا هیچ راپۆرتێکیان پێشکەش نەکردووە. بەپێی زانیارییەکانی پایتەخت میدیا، بەغدا داواکاری نوێی هەیە و حکوومەتی هەرێمی کوردستانیش دەیەوێت گۆڕانکاری لە یەک دوو خاڵی رێککەوتنەکە و بەتایبەت ئەو 120 ملیار دینارەی داهاتی ناوخۆ بکرێت. بۆ ناردنی مووچەی مووچەخۆرانی هەرێم، حکوومەتی عێراق مەرجی نوێی هەیە و بەپێی زانیارییەکان ئێستا حکوومەتی فیدراڵی داوا دەکات هەرێم رۆژانە نزیکەی 200 هەزار بەرمیل نەوتی رۆژانە رادەستی کۆمپانیای سۆمۆی عێراقی بکات. یان لە ڕێگای بۆڕییەوە هەناردەی بەندەری جەیهان بکرێت. حکوومەتی هەرێمی کوردستان پێشتر ئامادەیی خۆی بە ڕادەستکردنی 120 ملیار دیناری داهاتی ناوخۆ بۆ مانگی شەش و بڕی تەواوی نەوتی بەرهەمهێنراو نیشان دابوو، جگە لەو 50 هەزار بەرمیل نەوتەی بۆ پێداویستی ناوخۆ دەگەڕێندرێتەوە، بەڵام بەغدا ئامادە نییە بەم شێوەیە پارەی مووچە بنێرێت. پایتەخت میدیا پەیوەندی بە سەرچاوەیەکی ئاگادار لەم پرسە کرد و ڕایگەیاند، بابەتەکان بە تەواوی ئاڵۆز بوون و ناکۆکییەکان زیاتر بوونە، ئەگەر بە زوویی و بە فشاری سیاسی کێشەکان چارەسەر نەکرێن، دووبارە پرسی مووچە وەکو مانگەکانی پێشووی لێدێتەوە و چارەسەربوونی ئاسان نابێت. ئێستا هەردوو حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی فیدراڵ یەکتر خەتابار دەکەن بە پابەندنەبوون بە ڕێککەوتنەکەیان، بەڵام فارس عیسا نوێنەری حکوومەتی هەرێم لە بەغدا ڕایگەیاند، حکوومەتی هەرێم پابەندی تەواوی ڕێککەوتنەکەیە و دەیەوێت ئەو سەرنج و ناکۆکیانەی لەسەر ڕێککەوتنەکە هەن چارەسەر بکرێن. ئێستا بابەتەکە بە تەواوی ئاڵۆز بووە، ئەو چوار لێژنەیەی دروست کرابوون بێ ڕاپۆرتن و حکوومەتی عێراقیش ئامادە نییە بە هەمان ڕێککەوتنی مانگی ڕابردوو مووچە بنێرێت و ئێستا چارەنووسی مووچەی مانگی شەش و حەوت دیار نییە و کێشەکانیش زیاتر دەبن.